شیکەرەوەکانی خەون لێکدانەوەی تایبەتیان هەیە لەسەر بینینی ئاو لە خەونەکان و بێگومان لێکدانەوەکان لە کەسێکەوە بۆ کەسێک بە پێی پلەی ئیمانداری و شێوازی ژیانی و چەند شتێکی تر دەگۆڕێت. ئەوەی ئێمە لێرە باسی دەکەین چەند لێکدانەوەیەکی گشتیە لەسەر بینینی ئاو لە خەودا. بەڵام پێش ئەوەی دەست پێ بکەین واکو ڕێزێک لە ماندووبوونمان دەتوانی لایکی ئەم ڤیدیۆ و سەبسکرایبی کەناڵی ڕاستی و نهێنی بکەیت و زەنگۆڵەی تەنیشت سەبسکرایبەکە چالاک بکە بۆ ئەوەی لە کاتی بڵاوکردنەوەی بابەتی نوێ ئاگاداریت پێ بگات. یەکەم، ئەگەر کەسێک بینی کە ئاوێکی زۆر ڕوودەسوژێر زەوی و زەوی هەڵی دەلووشی، ئەوا خەڵکی لەو ساڵەدا ساغ و سەلامەت دەبن و لە بەڵاو پەتا بە دوور دەبن. دووەم، ئەگەر کەسێک بینی لە کاسەی شوشەی ئاوێنەیدا ئاوی دایژنەکەی ئەوە بە مانای کۆرپە و منداڵ دێت لە سکی دایک. سێیەم، بینینی ئاوێکی بەخوڕ لە خەودا بە مانای ڕووبەڕووبوونەوەی کێشە دێت. چوارم، ئەو کەسەی لە خەویدا بەسەر ئاودا بڕوات ئەوە ئەگەری هەیە ئەو کەسە ڕووبەڕووی کێشە ببێتەوە. پێنجەم، خواردنەوەی ئاوی سار لە خەودا بە مانای ئەوە دێت ئەو کەسە زۆر بەختەوەرە. ششەم، خواردنەوەی ئاوی گەرم لە خەودا بە مانای خەمۆکی و ژیانی ناخۆش دێت. حەوتەم، ئەو کەسەی لە خەویدا لەناو ئاودا بێت و لە ڕاستیدا هاوسەرگیری کرد بێت ئەوە مانای وایە دەبێت بەدایک. هەشتەم، ئەو کەسەی لە خەویدا پەرداخێک ئاو بدات بە کەسێکی دیکە و ئەگەر هاوسەرگیری کرد بێت و دووگیان بێت ئەوە ڕەنگە منداڵەکەی کوڕ بێت. هەشتەم، ئەو کەسەی لە خەویدا نوخمی ئاو بێت ئەوە مانای وایە پارەیەکی زۆری دەست دەکەوێت. دەیەم، ئەو کەسەی لە خەویدا لە بەرزاییەوە بکەوێتە ناو ئاو ئەوە ڕەنگە لە ژیانی ئاسایی خۆیدا بکەوێتە ناو خەم و خەفەتەوە. یازدەم، ئەگەر لە خەوتدا لە ئاوێکی پاک و بێگەردت خواردەوە ئەوە مانای ئەوەیە تەمەنت زیاد دەکات و ژیانت پڕ دەبێت لە کامەرانی. دوانزەم، ئەگەر کەسێک ببینێ لە ئاوی دەریا کە ئاوێکی بێگەرد بێت بخواتەوە مانای ئەوەیە لەلایەن پادشاوە یان لەلایەن دەسەڵاتدارێکەوە سەروەت و سامانێکی زۆری بۆ دێت. سێزدەم، ئەگەر کەسێک بینی ئاوی گەرمی ڕژاند بە جۆرێک کە ئاگای لێ نەبوو نەخۆش دەکەوێت یان خەمێکی گران و هەواڵێکی ناخۆشی پێدەگات. چواردەم، ئەو کەسەی لە خەویدا ئاوی پیس ببینێت ئەوە مانای وایە دۆخێکی ناخۆش بۆی دێتە پێشەوە و پێویستە ئاگادار بێت. پازدەم، ئەگەر کەسێک بینی چووە ماڵێکەوە کە ئاوی تێدا ڕژابوو تووشی بیرکردنە و خەمباری دەبێت. شازدەم، ئاوی ڕوون لە خەودا بە مانای سەرکەوتن و خۆشبەختی و دۆزینەوەی کەسێک دێت بۆ ژیانی دەهاتوو. هەفدەم، ئەگەر کەسێک لە خەویدا ئاوی سوێر بخواتەوە ئەوە ڕەنگە تەمەنی کورد بێت یان لە ژیانی بەختەوەر نەبێت. لە کۆتاییدا هەر خودا خۆی زانایە بەوەی سی ڕوودەدات و ئەوەی ئێمەش باسی دەکەین لە ڤیدیۆکان تەنها چەند لێکدانەوەیەکی شارەزیانی بواری خەون زانیا کە بۆ ئێوەی خۆشەویستی دەخەینە ڕوو. پێغەمبەرمان درودی خوای لەسەر بێت دەفەرموێت خەونی چاک لە خواوەیە و خەونی ناخۆشیش لە شەیتانەوەیە. هەرکەسێک خەونێکی ناخۆشی بینی باسێ تفکات بەلای سەپیدا و سێجار پەنا بگرێت بە خودا لە شەیتان و لەسەر ئەو لای لاتێ کە خەونەکەی لەسەر بینیوە و دواتریش خەونەکەی بۆ هیچ کەسێک باس نەکات. و ئەگەر یەکێک لە ئێوە خەونێکی خۆشی بینی ئەوە لەلایەن خوداوەیە و باس و پاسی خوای لەسەر بکات و بۆ کەسە نزیک و خۆشەویستەکانی باس بکات. سوپاس کە تاوەکو ئێستا بینەرمان بوویت. ئەگەر تاوەکو ئێستا سەبسکرایبی کەناڵەکەمانت نەکردووە هەر ئێستا سەبسکرایبمان بکە و لایکی ئەم ڤیدیۆ بکە بۆ ئەوەی ئاگادار بیت لە ڤیدیۆکانی داهاتوو. و حەز دەکەی ڤیدیۆی داهاتوو لەسەر چ خەونێک بێت لە کۆمێنت بۆمان بنووسە. بە هیوای کاتێکی خۆش بۆ مولایەک خواتان لەگەڵ.